جار کە تۆم بینی بیرت دێیانە یەکەم جوان و یەکەم دیدار بیرت دێیانە بیرت دێیانە بێپرسی خۆمە تێ دڵم بیرت دێیانە ڕێگەت نەدای شتێ بڵێم بیرت دێیانە بیرت دێیانە ژینم وەلانە بۆ تۆ دڵمدایە دەستی تۆ ئەو کاتەی کاتیان لام ئێستا و شەی دڵم تۆی تەنیا کەسی من هەر تۆی تا